کاکە ئەو براوە تۆ؟ نەوەڵا کاکە ئەوە چی کاکە تۆ لە کوێی؟ ماشەڵڵا یاخوا بەخێر بێی. سپاس چیتە؟ دڵم ئێشێ. دڵە؟ خۆ من دکتۆری دڵ نیم من شتێکی کەیان پێ وتوم قاچ عەزێتی بووە. ئەزانی چۆن قاچ سەگە خۆی چاکە بێتەوە عیلاجێکی ئەو دڵم کە خوێنی لێ دچێ. کاکە عەیبە ئەو قسانە چیە ئەیکەی قاچ سەگە قاچت چیەتی ئەوە چیە خۆ من نەمبەستۆتەوە کێ وای لێ کردووە؟ نا نا ئەوە قاچە کۆنەکەیە ئەوە قاچی زەیتەکەیە. زەیتەکە چیە؟ جا ئێستا تا تێدەگەیەنم خۆم بیرمە چێتەوە ئەمەیانە شکاوە ئەمە قاچی سەگینەکەیە کەرەکەیە ئەی ئەی ئەی. کاکە جوان قسە بکە ئەوە چیە لە خەسەخانەی؟ کاکە تۆ چیە دکتۆرە گیان ئەو مناڵەکەی لەسەری دانیشتووە. چی؟ مناڵێکم لەسەری دانیشت و شکا. مناڵی چی ئەمە چیە چ مناڵێ بۆ دانیشت و قاچی شکانوە. ئاخر مناڵی من تەبیعی نیە حساب کە سایلۆیە دانیشتوە لەسەری. بەهەرحاڵ با ئەمە بۆ پێچمەوە. وەی باوکەڕۆ وەی. ئازار هەیە؟ دڵم ئا. بەس تۆ قاچتە دڵی چی؟ ئاخر تەقریبەن وەنیە خۆی لە دڵەوەیە بۆ قاچ لە قاچیشەوە ڕاتوم ئەیەیەیەی بەقوربانە بەقوربانە بم دکتۆر. تۆزێ لەسەر خۆ. بەساقەوم دکتۆرە زۆر حەزیەتم نی وەیش باوکم. دکتۆرە گیان حەبی ئازار و شتی بۆ نانوسی. ئێستا بۆی نوسم با ئەمەی بۆ پێچمەوە. عیلاجی دەردم کە دکتۆر توخوا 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 عیلاجم کە جم کە جم کە عیلاجم کە جم کە جم کە. سەوتیشی خۆشە. بەقوربانی خوا دکتۆر گیان تۆزێ دەی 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 ماشاءاللە کە ها هەر هەست ناکەم قاچم شکاوە. ئەی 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 ئەی. لەسەر خۆ لەسەر خۆ. یەک زەڕە ئازارم هەیە تەبیعیە دکتۆر؟ تەبیعیە ئێستا عیلاجیشت بۆ نووسم. ئەی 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 بەقوربانت بم. ئەو عیلاجانەی بۆ نووسم بۆی وەرگرن. باشە دکتۆری گیان. عیلاجی سەرەتاییم بۆ کردووە بیبە بۆ ژووری گەچ دوایی. باشە دکتۆرە ئەو عیلاجانە بیخۆم یا بوخۆم بیخۆم؟ خۆشافم بۆ نەنووسیوی حەبم بۆ نووسیوی بەڵێ ئیخۆی. بەڵێ باشە بەقوربانم بەساقەوە. زۆر سوپاس. زۆر جوان بوو. کاکە ئێستا تۆ کێشەی ئەوەتە جارێکە. وەڵا حەزم لێیەتی. لە چی؟ ئەو دکتۆرەیە زۆر جوان بوو. ئازارم زۆرە ئاسیا. باسە بنێرم بۆ حەبەکە. دەکوا ئەی تۆ ئاخر نەنە ئەزانی چۆن تۆ سەیری کە بەکر بنێرە بۆ حەبەکە با ئێمە بچین نەیوتی گەچی تێگرن و قاچە. دە بەکر بانگ کە دە بەکر بانگ کە. بەکر. بەکری چی وەڵا بەکر. بەخوا پێ ناخۆش نەبێ. دە وەرە تۆش وەرە. بەکر کاکە دە وەرە بەقوربان بەسا. عوسمان گیان باشتری شکور. کاکە باشترم تۆ ئاخر دە بەسە تۆ ئەم غورفە و غورفەیە مەکە برا بەقورعان ئێستا ئەوەنە درۆی بۆ کردوون تا حەیاشمان چووە. نە وەڵا زانی چی بوو ئەو کوڕێکی برادەرم هەیە تۆزێ ناساغ بوو تر تۆزێ دڵنەوایی مایە وتم ئیشەڵا چاک ئەبیت و خوا ئێمەش نەخۆشمان پێ. دە چەنە زۆر مەیە ڕاکە ئەو حەبەم بۆ بێنە. باشە بەکر گیان خێرا بڕۆ ئەو حەبەی بۆ بێنە ئازاری زۆرە کاکم. ئێ ئێ. سەریع ئێمەش ئەڕۆین بۆ ژووری گەچ. سەریع. باشە باشە. ئەچم گەچە خۆم ئەم گەچە خۆم گەچی تێگرم دە. زوو بێیتەوە بەکر. دە دەی چی بکەم چۆن هەڵسم. کاکە گیان ئێستا بەیەکەوە ئەچین. ناتوانی بە عەربانەکان ئاوا پاڵم پێوەنێ بەم نەقالەیەوە ناڕوا. کورە لە کاکە وا ناجوڵێ دە دەی دە دەی دەی یا یا. پەلە مەکە تۆ دە دەی دەی دە دەی دەی. وەستە کاکە ئوف. ئەو قاچەم بووە بە خڕخاڵ. یارمەتیم ئەوە ناتوانی هەر بە پاڵ بەمەوە بنێی تا ژووری گەچەکە. کورە کاکە وا هەر ناجوڵێ. ئا دە باشە لەسەر خۆ لەسەر خۆ. ئەی قاچەم بووە بە خڕخاڵ. لە ژێرەوە پاڵم پێوە نێ. پەلە مەکە. ئاسیا پاڵم پێوە خێرە ئاسیا هیلاکم لە ژێر و پاڵم پێوە نێ. یەک دەقە یەک دەقە قاتم چووە پێڵاوەکە نە ئەمەشیان چوو یەک دەقە یارمەتیم قاچم بووە بە خەرخاڵ. ئەی ئەی کاکە کور کاکە بە کەڵک نایەی چی بکەم ئەی چی کاکە وا کەڕۆ چی لێکەی شەچمە عەرەبانە بوێنم کاکە تۆ بە کەڵک دە باش نەجوڵێ دە باش ناجوڵم ئای یارمەتیم بە یارمەتیم بە ئەی پێغەمبەر پێغەمبەر کاکە و سوڕانەی ناوێدە دی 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 ئێ وەرە وەرە پێغەمبەر دی کاکە دی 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 ئەی. وەی. کاکە دە تۆش ماڵە ئەوە خۆ تۆ چاو لە پێش من چاوم لێی نییە. یەک دەقیقە تخوا دکتۆرە بە ڕوخسەتی خۆت ببورە تخوا وەڵاهی سوئالێکی غیزائیم هەبوو. من خۆ ئیختیساسی غیزایی نیم. ئەزانم بەڵام هەر شتێکی لێ زانیت بەیانیان من هەر هینمە خوارد نازانم وەختێ قوبوزیەتم توش بوو فەلافل و کفتە و شفتە و ئەو شتانە شەش حەوتێکمە خوارد. ئەه قوڕ بەسەرم. خراپە. خەڵک بەیانیان قەیماغ و هەنگوین و گوێز دەخوا من قەیماغکەش ناخۆم. حەقی خۆتە نەیخۆی چونکە قەیماغ قەیماغی نەخواردووە. پەنیر پەنیری ناخوا شیر شیر ناخوا ماشاءاللە ماشاءاللە. باوکە هیچ نەکەوتوە بەسەریا؟ عەفو ئەوە باوکم نیە ئەمە کاکمە. ئا ئەو کاکی منە برام. مەقسەدم یەعنی ئەو برای منە من برای ئەوم. دەی شێتان کردم بیبە بۆ ئەو ژوورە یان گەچی بۆ تێگرن یان تا سەرەوە بۆی پێچنەوە بزانە چی پێویستە فەرموو. ئۆف ئاخ ئەی ئازارم هەیە. باشە بۆ خیانەتت کرد؟ دەغالۆ درۆ خیانەت خۆ بابا بۆ خیانەت کرد؟ خیانەتم نەکرد بەس بەخوا باوکم زۆر گوناح بوو. عەیب ناکەی تۆ باوکم گوناحە؟ عەیب ناکەی لە بەینی سێ کەسە مەعقولە خیانەت هەبێ؟ مەعقولە شتی وا بێ لە ماڵەکە؟ ئەو پلانە عەزیمەی منت بۆ تێکدا ها؟ دە ئاخر باوکم ئەیوت ئەچم بۆ خاریج. ئەی ئەچم بۆ کوێ؟ ئەی ئەچم بۆ خاریج. جا با بچێ بۆ خاریج ئێمەش ئەڕۆین لەگەڵیا. دە ئاخر ئەو نەیوت ئێوە ئەبم ئەو وتی ئێوە بەجێ هەڵبوون بە تەنیا ئەڕۆم. نا نا شتی وا نیە ئێمەش ئەڕۆین لەگەڵیا ئیشمان چیە ئێمەش ئەچین بۆ خاریج. ئەمە ئەوەڵ و ئاخر جارێ بێ خیانەتمان لێ بکەی. تێگەشتی؟ تەواو وەعدمان ئەیتێ جارێکی تر پلانێکی هەستی هەڵنەوەشێنیتەوە؟ تەواو وەعد. دڵنیای؟ بەڵێن ئەیەی؟ بەڵێن. دە دەستان. دەستم بێ. بەڵێن بێ. بەڵێن بێ بەڵێن بێ تەواو وەعد. دەی چی مودەتان بیلێنەوە. بەڵێن بێ بەڵێن بێ بەڵێن بێ. بەڵێن بێ بەڵێن بێ بەڵێن بێ. خیانەت لە یەکتری نەکەین. خیانەت لە یەکتری نەکەین. شت لە یەکتر نەشارینەوە. شتیش لە یەکتر نەشارینەوە. پلانی یەک تێک نەدەین. پلانی یەک تێک نەدەین. وەرە بۆسەوە تێکەن کاکە خۆم نەخۆشم. دە باشە. ئێ خیانەت لە دایکی کۆچکردوومان نەکەین. خیانەت لە دایکی کۆچکردوومان نەکەین. نەیەڵن ژنی تر بێتە ئەم ماڵەوە. نەیەڵن ژنی تر بێتە ئەم ماڵەوە. بەڵێن بێ بەڵێن بێ بەڵێن بێ. بەڵێن بێ بەڵێن بێ بەڵێن بێ. السلام علیکم ورحمة اللە وبرکاته. ئای ئازارم زۆرە ئازارەکەی پلەیە دەڵێ پک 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 ئاوا ئەکا ڕێگا جەمارەکانم ئەیە کۆچی. کورە سوپاس بۆ خوا کاکە گیان کە گەچی نەویست و شکاوی و نەبوو وتی هەر کوتراوە. ئێ کوترابێ قەینا. کاکە بەڵێ. بۆ تۆ لۆ ژووری گەچە بۆچی حەیاو بردین. ئەرێ بۆ حەیام بردوون ئەرێ ئێوە بۆ ئەمەنە نازانم من چیم بەس وتم وەڵا ماشەڵا کە جوانی. ئەی کاکە گیان تۆ ئەبێ هەر دکتۆرەیەک بێت و تۆ پێ بڵێی جوانی. ئەی ئاخر دە ناشرین نەبوو قابیلە حەقیقەتەکەی پێ نەڵێم نا. بڵێم ناشرینی قبوڵی ئەکا. نابێ کاکە ژنی خەڵکە چۆن ئەبێ تۆ وا بکەیت و بەم بڵێیت و بەو بڵێیت. دە تەحەمول ناکەم خۆم بۆ ناگیرێ ئاسیا. ئیش کاکە ناخۆشە کردووە. ئێستا جا ئەمە توانم. مۆزەف بوویتایە لە دایرە هەرچی مۆزەف بوو بە دەرکردن تایە. ئاخر دە ئاسیا جوان بوو ئێستا توانم بە بڵێم جوانی نە بە قورعان خوا ئەمگرێ. دە چی بکەم جوان بوو ئەو دڵەشم عەینەن مێژووایە ئیتر بە هەموو شتێکەوە ئیشێتەوە و گۆرانی کێ لەسەر ئەو مێشە ئەڵێ دڵم گێژە و پەریشانە ئەم چێوە وایە ئازارم زۆرە ئاخ. ئەرێ باشە نازان باشە وتم بەکر زوو وەرەوە. ئاخ ئازارم زۆرە ئاسیا. کورە ئازارم زۆرە تەحەمول ناکرێ بە قورعان خەریکە وتڵە بێتە دەرەوە باوکە ڕۆ. ئەرێ باشە نازانم بەکریش چی لێ هات. خۆم بچم بە دوایا؟ نەوەڵا کاکە گیان ئێستا من ئەچم. دە بڕۆ دە بڕۆ بۆ تێناگەن ئای باوکە ڕۆ. ئەرێ ئەوە چیە و هاوار هاوارە ئازارە هەیە؟ وەڵاهی پێشتر هەمبوو بەڵام لەگەڵ تۆم بینی ڕێک پشتەکە خواردی. وەش توخوا زۆر ئێشێ. لە هیچ نیە ئەوە بۆیان پێچاوی. ئەی کوا حەبەکەیان بۆ هێنای؟ هێشتا ئێستا چوون بیهێنن بەڵام دکتۆر ئەڵێم لە کاتێکا کە ئازارم زۆر بێ حەزەکەم ڕەقەم تەلەفونەکەم لە یەکێکە بێ 0770 باوکە ڕۆ 425. ئەرێ بۆستە ڕەقەمی چی حەبەکە حەبەکە ئێستا ئەچم حەبێک ئازارە دە بۆ تۆ تخوا هێنم. راوەستە مەڕۆ دکتۆرە من یەک پرسیاری شەخسیم هەبوو زۆر زۆر خەجاڵەتیشم بەم ئازارە وەڵام ناچارم ئەڵێم تۆ شوو کردووە؟ لەو پرسیارە موحریجە. بەڵێ کردوومە بەس پیاوەکەم مردووە. الحمد اللە الحمد خوا عەفوی کا یاخوا ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێت. لەگەڵ مردووی ئێوەیە. بەقوربانی بم ئەو بۆ ئازارم نیە کە تۆ بینم. تۆ دەنگە دەنگ مەکە بێدەنگ بە تا حەبەکان نەبوێنن ئێرە قاوشە هەمووی نەخۆشی تیایە. 145. ئەرێ بەسە بەسە بێدەنگ بە ئێستا حەبەکەو بۆێنن. باش بە قەبری باوکم گرتی گرتی. ئای. پێی بڵێ با عوسمان گیان بمابوورە با قوربان کێیە باوکی ئازیزمان عوسمان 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 گیان پێی بڵێن پێی ئەڵێن بەو عوسە سوورە هەر ئاڵێ دوورە عوسمانە سوورە توخوا بامبوورە عوسمانە سوورە عوسمانە سوورە توخوا بامبوورە هەلە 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 هەلە. قەپاتی کەن عەمرتان نەمێنێ قەپاتی کەن. بە قورعان دایخستەوە. یەک دەقە تخوا یەک دەقە یەک دەقە ئەرێ دکتۆرە ڕەجال لێکەم بۆ دوو ڕۆژ تەئخیری ئەکەیت هەر ئەمڕۆ باناوی خوای لێ بێنین و ئا. نابێ چۆن شتی وا ئەبێ. ئەمە کە ئەڵێن نابێ من خەریکە پێستی سەرم ئەنووسێ بەو سەقفەوە ئێ بۆ نابێ ئاخر سەبەب؟ ئەی ڕاست دەکات دکتۆرە گیان. نازانم چی بڵێم. دەمرێ باشە بەس مەلاکە ماوە ئا ئێستا تەلەفون بۆ مەلاکەش ئەکەم بیکەم؟ بیکەم. ئەڵڵا ئەوە قسەیە ئەوە قسەیە کە پێم خۆشە مەلا تەحسین مەلا تەحسین ئەوەتە. مەلا تەحسین چۆنیت؟ ڕۆحەکەم ژن ماراکەم هەر ئێستە بگەرە خەستەخانە. کورە عوسمان چۆن لە خەستەخانە شتی وا ئەبێ؟ دە تۆ ئەزانی چۆن سەیری کە تۆ چاوەڕێ بە location ت بۆ کەمەوە بگەرێ ئەو ماڵەی کە من ئەگەم باشە؟ ماڵی ئێمە ماڵی ئێمە. ئەزانم ئەزانم باشە بە قوربانی مەلا بم چاوەکەم زۆر سپاس زۆر سپاس ئا تۆ کە location م بۆ گشت بۆ کردیتەوە ڕێک بگەرە ئەو ماڵەو هەقە نەبێ بە قوربانی مەلا بم دەی خوا لەگەڵ. تەواو ئەوە کە چوینە ماڵی ئێوە location ی بۆ کەمەوە یەکسەر مەلا تەحسین ئەگاتە ئەی دەست خۆش بێ تەواو ئاسیا. باوە قاچی شکاوە لێمان ببورە باوە سوتفە قاچی شکاوە. عوسمان ئەمانە کێن؟ زاوا ئەمانە کێن؟ وەڵایی بەناخێری گیانم ئەمانە ئەولای منن. ئەی ئێوە باسی مناڵتان نەکردبوو؟ ئاخر ویستم بیکەم بە surprise بۆ تۆ ئەوە surprise نییە ها؟ ئەی تۆ خۆکی جوان کیلە. وەڵا جوان کیلە گیان ئەوە شتی تازەی بابەیە. ماڵێ بەقوڕ نەگیرێ خانم وەخت و ناوەخت نازانی گوو کردە وەزعەکە. بەس یەکەس قسە نەکا باوکمە سەراقە. قاچم قاچم کوڕی یەستر شکاوە قاچم. ئەرێ دە بێنە. پارە؟ دە وەڵا ماچ. بەقوربان ئەوە چیە پورە زوو عەرەبانەکە پاڵی نابێت من تۆزە قەرزاری باوکم و جوو خۆم پاڵی. ئەوە دڵم پڕ بوو.